بۆیە ئێمە لەم ئەڵلقیانە باس لە ژیانی خێزانی پێغمبەرەکەین دروتی خوای لەسەر بێت. پێغمبەر دروتی خوای لەسەر بێت بە شایەتی هەموو ئەهلی مەکە بە شایەتی هەموو بێباوەڕان و کافران بە شایەتی ئەهلی قوڕەی شەر هەمووی کە شایەتیان بۆ ئەیە پێغمبەر دروتی خوای لەسەر بێت لە گەنجێتیە پاکترین و داوێن پاکترین کوڕ بووە. خاوەنی خۆڕەوشتێکی زۆر زۆر جوان بووە کە ئەم شایەتی هەموو بێباوەڕان بۆ بووی. لە 25 ساڵیە کاتی پێغەمبەر دروتی خوای لەسەر بێ هاوسەرگیریەکە هاوسەرگیری لەگەڵ دایکمان خاتو خەدیجە ئەکا. خاتو خەدیجە بەتەمەن لە خۆی گەورەترە. بەڵام پێغەمبەر دروتی خوای لەسەر بێ هاوسەرگیری لەگەڵا ئەکا و 25 ساڵی ڕێک لەگەڵیا ئەژی. لە ماوەی ئەو 25 ساڵەیە خاتو خەدیجە خۆشەویستترین کەس ئەبێ بۆی و زۆر زۆری خۆشەوێ و زۆریش بە وەفا ئەبێ بۆی. لەو کاتە لە جەزیرەی عەرەبیە ژنهێنان زۆر زۆر ئاسان بووە. یعنی هەر پیاوێک یعنی کە هیچ پیاوێک نەبوو 25 ساڵ لەگەڵ یەک ژنا بژی. هەموو پیاوەکانی ئەوێ هەموو ئەو سەرکردانی کە لەناو قوڕەیشا بوون و بەخۆیان بە سەرکردەکانی قوڕەیش زانی و هەموو گەورە پیاوانی قوڕەیش ژنهێنان زۆر زۆر بووە لە ژیانیانە. هەبوو 40 ژنی هەبوو، هەبوو 50 ژنی هەبوو، هەبوو 60 ژنی هەبووە. بەڵام پێغەمبەر دروتی خوای لەسەر بێ تەنها یەک ژنی هەیە کە ئەویش دایکمان خاتو خەدیجەیە. 25 ساڵ لەگەڵیا ئەژی، 25 ساڵ پاڵپشتی ئەبێ لەگەڵیا. بەڵام دوای ئەوەی کە دایکمان خاتو خەدیجە وەفاتەکە تەمەنی پێغەمبەر دروتی خوای لەسەر بێ ئەگاتە 50 ساڵ. لەم 50 ساڵەیە هەتاوەکو 3 ساڵیش هاوسەرگیری ناکاتەوە کە لەو کاتە لە جەزیرەی عەرەباشتیوا دەگمەن بووە. بۆیە زۆر داوای لێکەن بۆ هاوسەرگیری ناکەیتەوە. ئەڵێ چۆن هاوسەرگیری بکەمەوە دوای خەدیجە کە خۆشەویستترین کەسم بووە. ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کە پێغەمبەر دروتی خوای لەسەر بێ کەسێکی ئارەزوو باز و شەهوەتی نەبوو کە هەندێک لە نەران ئەیانەوێت تۆمەتی بۆ دروستکەن بۆ خۆشەویستمان. کەواتە ئەمە ڕەدی هەموو ئەو تۆمەتانەیە کە لە جەزیرەی عەرەبی ئەو کاتە زۆر ئاسان بۆ ژنهێنان. بەڵام پێغەمبەر دروتی خوای لەسەر بێ ئەوەی نەکردووە. و دواتر لە 53 ساڵیە ئەنجا ئافرەتێکە هێنەیە کە ئەویش خاتو سەودەیە. خاتو سەودە تەمەنی 65 ساڵە بێ، لە پێغەمبەر دروتی خوای لەسەر بێ گەورەترە بێ. بەڵام پێغەمبەر دروتی خوای لەسەر بێ مارەی ئەکا بۆچی؟ بۆ ئەوەی کە خاتو سەودە ئافرەتێ بووە کە بێکەس بووە، کە مناڵی هەبووە، کە پێشتر هاوسەرگیری کردووە و هاوسەری مردووە و کەسی نەبووە، کەس و کاری هەمووی کافر و بێباوەڕ بوون. تەنها ئەم ئیماندار بوو و ئیمانی هێناوە. بۆیە کەس و کاری هەمووی دژی ئەوەسنەوە. کەواتە لەو کاتە پێغەمبەر دروتی خوای لەسەر بێ مارەیەکە چونکە ئافرەتێکی زۆر زۆر بێکەس بووە. کەواتە لێرە پێمان ئەڵێت کە ژیانی پێغەمبەر دروتی خوای لەسەر بێ وەکو پیاو تەنها یەک ئافرەتی هەبوو، ئەویش کاتە خاتو خەدیجە بووە. بەڵام ژیانی وەکو پێغەمبەر مابەقی ژنەکانی تری هێناوە کە هەمووشیان بۆ مەبەست بووە. بە مەبەستی گەیاندنی پەیام بووە، بە مەبەستی ئینسانیەت بووە، بە مەبەستی بەزەیی بووە، بە مەبەستی ڕەحمەت بووە. هەمووی بە مەبەست بۆ ژنەکانی تری کە هێناوەتی، کە بە دلیل و بەڵگەی ئەوەی کە لە 53 ساڵیە ئەنجا هاوسەرگیریەکە لەگەڵ ژنێکە کە تەمەنی 65 ساڵە و زۆر زۆر لە خۆی گەورەترە، کە مناڵیشی هەیە و مناڵەکانیشی بۆ بەخێوکات و پەروەردەیانەکە. لە 54 ساڵیە دایکمان خاتو عائشە مارە ئەکا کە پێغەمبەر دروتی خوای لەسەر بێ تەمەنی 54 ساڵە. کەواتە لە دوای 54 ساڵیەوە کە تەنها 9 ساڵ لە تەمەنیە ئەمێنێتەوە، لەو 9 ساڵی کە لە تەمەنیە ئەمێنێتەوە ئەنجا هاوسەرگیریەکانی ترەکە. کەواتە ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کە پێغەمبەر دروتی خوای لەسەر بێ سەر جەم هاوسەرگیریەکانی بە مەبەستی گەورە بۆ، بە مەبەستی ئینسانی بۆ، بە مەبەستی بانگەواز بۆ، بە مەبەستی هەڵگرتنی ئەم بانگەوازە بووە، بە مەبەستی ڕەحمەت بۆ بۆ دەوروبەرەکەی. و هەموو ئەو ژنانەشی کە پێغەمبەر دروتی خوای لەسەر بێ کە هەمووی ژمارەیان 12 ژنە، هەر هەموویان بێوەژنن، تەنها یەک کەسیان کچ بووە کە ئەویش دایکمان خاتو عائشە بووە. تەنها یەک چی تیا بۆ ما باقی ئەوانی تر هەمووی بێوەژن بوون کە پێغەمبەر دروتی خوای لەسەر بێ ماری کردوون. خاتو خەدیجە ئەگەر بینە سەر ژیانی پێغەمبەر دروتی خوای لەسەر بێ وەکو پیاوێک، وەکو پێغەمبەرێک کە لەگەڵ خاتو خەدیجە ژیاوە، هەمووی پەند و عیبرەتە بۆ هەموو پیاوان کە چۆن مامەڵە بکەن لەگەڵ هاوسەرەکانیانە. لەگەڵ خاتو خەدیجە خۆشەویستێکی زۆر زۆری هەبووە. لەگەڵ خاتو خەدیجە خەونی هاوبەش بووە کە ئەمە پەیامێکە بۆ هەموو خێزانەکان. کاتێک بمانەوێ خێزانەکانمان تۆکمە بێ، کاتێک بمانەوێ بەهێز بێ، کاتێک بمانەوێ خۆشەویستی زۆر زۆر بێ، ئەویش یەکێک لەو شتانی کە خۆشەویستی زۆرەکە بوونی خەونی هاوبەشە.
لگل خاتو خدیجه خونی هاو بشیان هبو خونی هاو بشیان هبو لبازرگانیا خونی هاو بشیان هبو لپرورده کرنی منالکانا خونی هاو بشیان هبو لحل گرتنی ام پیام گوریا خدیجه که دایک من خاتو خدیجه یک یک بولا پالپشت گورکانی که همو سروت و سامانکی ابخشه پالپشت که گوری ابه خونی گوری هی لگل پیغمبر درودی خوای لسر بیا بو حل گرتنی ام پیام پیروزه که اما وای کر خوشوستی که زور زور گوره دروز ببه لنیوانیانده کاتی پرسیاری خوشویستی که لیکن که بو اون دخات و خدیجت خوشوی افرمی آخر خات و خدیجه کاتی که خلق دریانه کردم ام دلنوایی اکردم کاتی که خلق بدرویانه خسموا ام باوری پی کردم کاتی که خلقی هموی لیم دوره کوتنوا ام یکی بولو کسانی که پالپشتی کردم به همو شوازه پالپشتی کردم بویا خات و خدیجه که لو آفرتانی کاتی که پیغمبر درودی خوای لسر بیا لا كيوي لا أشكوتي حراءة خلوتك لك الخواي قوريا كاتي لا أشكوتي حراءة أمينيتها وخاتو خديجة أتشيبولاي همو جارك أتشيبولاي خوارني بوبا شتيبو أبات أتشي سرداني أكاد لا أشكوتك جاري كان كخاتو خديجة أيوة السركوية لودا جبرائيل بولاي پیغمبر درودی خوای لسر به افرمه سری دامنی کی وکب کب زانی کی سره کی بولات ک سره خدیجه لی و خدیجه ید بولات الله بخاتو خدیجه بولای خوای گور سلامت لیکا و مجدی کوش کی لمروارید لبهشت پی ایا کا ته خاتو خدیجه زور گور بو دک من خاتو خدیجه کی بول افرت زور زور گور کان ک اون خوشویست و پالپشتی پیغمبر بو درودی خوای لسر به بو یلا یادی مولودة علين هزار صلاة ودليبه أي پیغمبر إخوة أي رحمة للعالمين كأون دا كسكي برحم وبزيبوي كأون دا ما بستي قورتها بوا لم هم هاو سرگيرياني ككردوتا كهيتشي بو شهوتو هوز بازين بوا هموي لپناو آمان جو ما بستيكي زور زور قوريا بوا بوي علين هزار صلاوات بوتو أي سرورمان اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.